لە شاری کچەی پرتەقاڵ و شێخی ئەکبەرین ئەم شارە بۆ زۆرێک لە ئێمە ڕەنگە بە ناوی نادیەکەیەوە بیناسین نادی سێڤیلیا یا ئیشبیلیا یاخود سێبیا وەکو خۆیان وەکو سایق تەکسیەکەی وت ئەگەر ڕۆمانی کچەی پرتەقاڵتان خوێنبێتەوە یان ئەگەر نەتان خوێنێتەوە بیخوێننەوە بەڕاستی ڕۆمانێکی تایبەتە دیمەنەکانی لەم شارەیە ڕوێن و ئەم شارە بە پرتەقاڵ ناسراوە هەموو کونج و قوژبنێکی پرتەقاڵە لەسەر زەوی پرتەقاڵ کەوتووە و ئەو چیرۆکەش لێرە ڕوێ یابەشێکی زۆری بەڵام ئەم شارە بە شتێکی دیکەش ناسراوە کە گەورەترین کاتێدرایی یان چێرچی با بڵێن کەنیسەی ئیسپانیایە و هەتا ڕەنگە ئەڵێن چوارەم کەنیسەی گەورەی جیهانەوە هەنێک ئەڵێن گەورەترینیشە مەساحەکەی هێشتا تەواوی نەبووە ئەم کەنیسەیە لە شوێنی مزگەوتی گەورەی ئیشبیلیەیە دروستکراوە ئەمە منارەی مزگەوتی گەورەی ئیشبیلیەیە باشە لەسەرەوە ئێستا کراوە بە ئەو بەشای سەری سەرەوە کراوە بە شوێنی با بڵێن جەڕەسەکە و زەنگەکە و زەنگی کڵێسە ئەم بەشەی ئەم لاشی کراوە بە کڵێسە شتێکی سەیرە کە تێکەڵەیەکە لە نێوان ئیسلام و مەسیحیا ئەو بەشەی تێک نەدراوە لەبەرەوەی کە ئەسڵەن یانی ئەوەندە تەحفەیەکی عەجیب و جوان بووە لە سەردەمی خۆیان کە هێشتا دروست نەکراوەتەوە یانی ئێستاش خەڵکێکی زۆر کە دێ بۆ ئەوە دێ شتێکی سەیرە لێرە بینی خەڵک باسی مەسەلەن ئەو گەشتیار گروپە گەشتیاری شتە بۆ یەکتری باسەکەن ئەمە چی بووە چۆن بووە مزگەوت چییە منارە چییە بۆ کۆمەڵە گەنج کە هاتوون و نازان چییە طبعا ئەوەی کە ئێمە نایزانین یا من نەم ئەزانی وەکو وتە من ئەم شارەم سەرەتا لە ڕێی نادیەکەیەوە ناسیوە دواتر لە ڕێی ئەو گروپ ئەو ڕۆمانەوە ناوی ئەم شارەم بیست بوار حەزمە کرد بێم کە هاتم من نەمەزانی لەسەرم خوێندەوە ئیبن عەرەبی کە وەکو وتم بە شێخی ئەکبەر ناسراوە یعنی لە ناو موسڵمانانە بە گەورەترین شێخ کە هیچ کەس نەچۆتە پشتی ئەوەوە یان چووە و نەچووە ئاز لێبێنە وای کردووە کە لە دوای خۆی تێڕوانینی هەر کەسێک لە دوای خۆی هاتووە لە ناو با بڵێین دنیابینی ئیسلامیە بە دیوە قوڵەکەی لە ناو تەسەوفە هەتا لە ناو فەلسەفەی ئیسلامی بە مانای ئەمڕۆیا گۆڕیوە طبعا زۆر زۆر قورسە کە بتوام لەسەر ئەمە ئێستا زۆر شت بڵێم من ئیبن عەرەبی ناناسم زۆر بەباشی تازە بە تازە تا سەر هینێکی تیاکەم بەڵام هەتا لە ئەوروپای هەتا شەستەکان هەتا ساڵانی شەستەکان نەناسراوە تەسەور کە یعنی ئەم پیاوە لەم شارەیە بوو ئەم شارە چەند ساڵ دوای ئەو ئەسڵەن ئێرەی جێ هێشتووە ئەوەی کە پەیوەندی بە من و تۆ هەیە ئێستا هیچی ڕەنگەم بڵێ ئیبن عەرەبی عەرەبی بە من چی ئەم ئیبن عەرەبیە لەم شارەی جێ هێشتووە لە تەمەنی سی ساڵیە و هاتووە لە دیمەشق ژیاوە لە دیمەشقی ژێردە سەڵاتی ئەیوبیەکانە و یعنی تۆ وەکو کوردێک ئەوەندە ئەو کاتە دیمەشق پێشکەوتوو بووە ئەوەندە شوێنی عیلم و حەزارەت بووە کە ئیبن عەرەبی هاتووە بۆ ئەوێ مەولانای ڕۆمی هاتووەتە دیمەشق لە قۆنیەوە ماڵ و مناڵی جێشت و هاتووەتە دیمەشق و ئەوترێک کە مەولانا ئیبن عەرەبی دیوە تەنانەت شەمسی تەبریزی باسی شێخ محەممەد یەکەکە کە ئەوترێ هەر هەمان ئەم ئیبن عەرەبیەیە و ڕەخنەی لێ ئەگرێ و زۆر کەسی تر ئێستا من ناڵێم من ئەوەی کە ئەمەوێ بیڵێم ئەوەیە کە جارێکی تر خۆمان بناسین و شارەزا بین بە باکگراوند و کلتوری خۆمان و ئێستا ئیبن عەرەبی مەسەلەن ئێستا چییە مەسەلەن خەڵک هەیە باسێکە تێڕوانی و فێرکردنەکانی ئەشوبهێنێ بە ئەوانەی بودا ئەوانەی با بڵێین مەسیح کە خۆی مەسەلەن ئیبن عەرەبی پەیوەندیێکی قوڵی لەگەڵ مەسیحە هەبووە و موسڵمانێک بەڵام لە بەند و داوی موسڵمانەتی چۆتە دەرەوە هەتا شێرێکی هەیە حەزەکەم دای بنێم باسی ئەوە کا کە من ڕۆشنایی و نورم یا ئەو شتەی کە بۆی ئەگەڕام لە شەرق دۆزیومەتەوە لەبەرەوە ڕۆشتم بەرەو شەرق ئەگەر لە غەرب بوایە ڕۆشتم بەرەو غەرب بۆ شتێک گەڕاوە هەموو ئەمانە بۆ ڕۆحێک گەڕاون
واما واما زوانه زانين كابليني علاقه شيء با با مثلا هنا استكي ام لا دار الناسيه لا سايكولوجيا اروينو وتيروانينك مثلا دو اهم صاله استينو بنا روحانيه بوديزم مثلا كزور بالروح مودرنا اخوا بمعنى ويك بوديزم تعزه دول الاخوا برستي هرتنيت بابلين طقس كاني ما وتو بكارهني وكوتم خلطي اوروبيه سداني شيء الله مثلا ابن عربي وكو وكو بوزات يجيشنا كاني وتواني بكاري بهني بوجيان او بياول انا امس قوتي على ناوا حوشيكي تيا حوشكي او جمي برتقاله سرچشمه اوی تیه اوکه هیس او سردمانه دابش کرا و بسر همو هینکان راشتو کس دو او استش با لغزه که خلق نزانه اما چون کرا و به هر حال اوی که اموی بیلیم اما پیویسه که چون است اوروپا دو او همو ساله تصور که او پیاولم شعره ابو کس نی ناسی و یعنی خلچی ام شعره بو کز نی ناسیو ایره جیش و ایره کوتو تا دسی مسیحی کان مسیحید لو سردمه یا دیتی بولا سوتاندنی هر شکیش که ابن عربی رنگا نوسی بیتی هر صد کتابی نوسی و ابن عربی الان صد کتابی تن همه او ایتر نالم هیز همی اما سوتاندی انا بلان قصه که او یکا ان داب رابون لوشتا ایست اگر رنو بوی چون اما داب رابون بونمونه لرنگا لابن هیثم لیتی نگشتوین لرازی باشا لیتی نگشتوین و لنیوتن استکی برابر ایناسین امانیش داب رابون ل او فيجرا جورانا بوي استسيري كي مولانا او كاريغاري جوري هي لا اوروبايا ابن عربي و اناسري وباسكي و اوي كمان ما بيلا مويك ام زارا غير تانكر ام ناريا بيان نو برچاو تا نغا نادي ايش بيليت بيني تو بشي كيلم كلتورا اصلا جاي يغنيا من ما او بلا مو كاتي در زور زور خلط تشتي جسري وسطو بلا اوي كاتي كتو خوتت بيكما كخوتت بيكما هر كمي كخوتت بيه كما ناتواني بروي دايما هستك اشتكت نقصة ابي كم جار خود بناسي باقراوندي خود بناسي او كاتا انجا قبولي بكي كمزقوتيكو تنسيق لتنشتي يكابن و يقروح بن واصلا لو لباو بندوباوي دين و دينداري بروي تدارو بمعنى الدينداريا سادو بچوككي وكو اوي مولاناي مثلا قاتشك لما بقاتشك بهموش ينك بروه انا ما اسانيا بمن جاسانيا ساويك لدله مي بلم بلام هي وادارم ك ام وين ام جيشت بي كاتي كي درناي سيبيا يا سيفيليا يا اشبيليا برا اويك بيتا كيتو تنيا بريتي نبل نادي اشبيليا ريال بيتيس جر لم نادي لم الشعر هاتوا بلام ايرا كاتدرالي بابلين اشبيليو ومزقوتي إشبيليا وأم فرعيك أو أروى أو قصر إشبيليا كأصلا ابن عربي باوشي كسيكي بابلين هين بوا لنا حكومته أبو بوني وهاتو تأيرا لقل من الله كاني باشا كانا قبر بوا بلان إيري جيهشتو ويا نمونيكي هال تغزيك تريج لوش على بوداكا إيري جيهشتو أصلا واي جيهشتو نهاتو تو أصلا سيدي كردوا أم تيروانين دينيانا أو تيروانين دينية كرتشوكالانا كلو سردمية أبو شر ايدنتيتي بمعنى شي زررك مالي بلام واج نبوه مثلا لشوينه كا بشت كاتا خوي يجي شونا هر ابن عربي كا خوصانا وخوي ناوي خوي بو ناوا بلام نشانه بو بو اوي كا قراوة وصر حاتمي وطائع ابن عربي بو خلجي زور باش هنكا باس ابن عربي هن كردوها ورنا قولش بابن عربي بو همو كسيق نشي خلشي لو تشان الله دايلوت كراوتر ازا مو شي مسبو نايا حبه مرحبا والله دابراونا بين لا خومان وتشيش بين لا جوانيا كاني همو ملته